مامۆستا سڵاوی خوات لێ بێت. وعلیک السلام. هیوادارم هەمیشە باش بی ان شاء اللە. خوا سەلامەتت کا. لە ئێستایا زۆرینەی کورد لە وڵاتی بەریتانیان، ئەو کوردانەیش خەریکی دوکانی سۆپەر مارکێتیان داناوە باش. یان دوکانێکی بچوکیان داناوە وەکو مینی مارکێت سۆپەر مارکێت ئەمانە بەس لە ئێستایا لە ناویا مەشروب ئەفرۆشن. باش. و جگەرەیش ئەفرۆشن. باشە. و هەنێک سۆپەر مارکێت هەیە جگەرە ئەفرۆشێ مەشروب نافرۆشێ و هەنێکیش هەیە لە ئێستایا دوکانەکەیان ئەوروپیە هەنێک خواردنی ئەوروپی ئەفرۆشن و خواردنی ئەوروپیەکەی چیە وەکو گۆشتی بەرازە و گۆشتی ئەوروپی ئەیفرۆشن ئەمانەیش ئین نیە جەنابت لە ڕوانگەی دینەوە بزانین تا چەند ڕێگە پێدراوە بۆ فرۆشتنیان فەرموو. بسم اللە الحمدللە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه وسلم من والاه. وەڵا چەنە چەند ڕێ پێدراوە هیچ ڕێ پێ نەدراوە. بەڵێ. وەکو ڕێ پێدران نەوەڵا هیچ ڕێگە پێدراو نییە. کاکە ڕزگاریان خوای پەروەردگار ئێمەی بۆچی دروست کردووە؟ بۆ عیبادەت. و پاشان کە خوای پەروەردگار ئێمەی بۆ عیبادەت دروست کردووە وە زانیوێتی ئێمە لەم دنیایەش زانێ کە لەم دنیایەماندا پێویستمان بە چییە، پێویستمان بە خۆراک و بە ژیانێک و بە جۆشانە. ڕزقی هەموومانیشی دیاری کردووە. هەموو ڕزقی هەموومانی دیاری کردووە. پارەی نانمان هەمان بێت لەسەر ڕووی زەویەدا نامرین تا نەیخۆین. ئیتر پێویستمان بەوە نییە بۆ نموونە هەڵپە بکەین بۆ شتی کۆمەڵە شتی حەرام و خراپ بەکارین. یان ئێمە کاتێ ئەڵێن مسوڵمانین و شوێنکەوتەی پێغەمبەری خواین عەلەیهی سڵات وەسەلام، پێغەمبەری خوا عەلەیهی سڵام پێشەوامان بوو، کاتێ وەفاتی کرد چی بوو؟ چی لە دوای خۆی بەجێ هێشت؟ هیچ. یا بۆ نمونە تەماشا نمونەی سەحابەکان دەهێنینەوە ناڵێن دەوڵەمەنی حەرامە، نا حەرام نییە. ئیمامی عوسمان دەوڵەمەند بوو، عەبدوڕەحمانی کوڕی عەوف دەوڵەمەند بوو، زوبەیری کوڕی عەوام دەوڵەمەند بوو، سەحابە هەمووی زۆربەیان دەوڵەمەند بوون، بەس بە شێوازی حەڵاڵی حەرامەکە. من لە ئەوروپام چۆن جەنابیشت لە ئەوروپای من بۆچی ئیشی مارکێت ناکەم لەبەرو حەرامی تێکەوێ ئەی بۆ ئەوی تر ئەیکا باکی لێ نییە لەبەرە برا بەرزەکەم سیرکە کەسابەت کردن ئەسڵ حەڵاڵە و عیبادەتە بەڵام هەر کاتێ حەڵاڵی حەرامی تێکەڵاو بوو لە عیبادەت دەچێتە دەرەوە عیبادەت حسێب نییە و بە تاوان حسێبە. خەوتن ئینسان کە ئەخەوێ لەبەر ئیسراحەت بە خۆیدا عیبادەتە بەس کاتێک کە لە شوێنێکا ئیشێکت ئەکرد لەو بۆ لەو شوێنەدا مەسەن بۆ نمونە جندیەکی لە بەرەی کوفرا هیلاکی ئەخەوی لێرە ئەم خەوە حەرامە واتە ئەسڵ کارەکە حەڵاڵە بەڵام ئەوەی کە حەرامیەکە تۆی مارکێت ئەسڵەکە ئیشەکەی حەڵاڵە هەموو شتێکی تیا بفرۆشە بەس تۆ لەو لادێڵێ ناکاکە با من جگەرەی تیا ئەفرۆشم بۆی زوو دەوڵەمەند بی نا کاکە با مەشروبی تیا فرۆشم نەوەڵا کاکە با گۆشتی بەرازی تیا برۆشم بۆ ئەوروپەک ئەوروپیەکان بێن بۆ لام وەنیە باش پرسیارەکە لەوەدایە باشە تۆ ئەگەر مسوڵمان بی خێرە بەلایم حەراماناچی ئەوێ زوو دەوڵەمەند بێ مامۆستا. باش ئەگەر دەوڵەمەند بی ئایا زەمان هەیە کە تۆ ئەم دەوڵەمەنیە لەگەڵ خۆتا بەری؟ نا. زەمان هەیە ئیسفادە لەم دەوڵەمەنیە بکەی؟ زەمان هەیە خۆشی لەم دەوڵەمەنیە ببینی؟ مامۆستا پرسیارێکی ناو کوردەکانە ئەڵێ خوا ڕەحمان و ڕەحیمە تۆبەیە بکەین خوا لێمان وەرە چۆزانین چۆن خوا لێمان وەرەگرێ با لە ئێستایا تۆزێ خۆمان دەوڵەمەند کەین و تۆزێک خۆمان بگرین ئەو کاتە کە گەشتینە مەرجی تەوبە قیمەی چیە؟ ئەوە خوا لێمان خۆشە بێ. مەرجی تەوبە چیە؟ مەرجی تەوبە ئەوەیە کەسێک کە تەوبە ئەکا باشە هەرچی ئەو سەرۆت و سامانە حەرامەی کە پەیای کردووە دەبێ بیبەخشێ لە بەناوی خوا نابێ بمێنێتەوە. قسەکەی جەنابت پێشتر بە حەرامی پەیات کردووە پێشتر بە حەرامی پەیای کردووە ئەبێ هەمووی لە ناو بەری. ساڵێکیان من چووم بۆ مزگەوتێ وتاری جومعە شەوی لەیلەت قەدر بوو ئەو برایە کە لەگەڵما بوو لەو شارە ئەژیا هاتە دەرەوە تۆزە توڕە بووم بۆ توڕەی وتی کورە کاکە خەڵکانێک تا دوێنێ بۆ مارکێتیان هەبوو هەر خەریکی جگەرە فرۆشتن و ئەو جۆرە شتانەن تێگەی ئێستا ملیۆنەرن سەیارەی ڕانج ڕۆڤەریان پێیە خانووی باشیان هین پێیە ژنەکانیان پۆز لێدا ئێستا دزاژێکیان لە پێ کردو هاتنەتە پێشی ئابزەبت ئاخر ئاخر ئەی باشە ئەگەر ئەگەر ئەم ئیسلامە ئەبم شێوازەیە با منیش بیکەم نانە وەڵای برا بەڕێزەکەم ئەم ئیسلامەوە نییە ئەی چییە مامۆستا؟ وتم ئەم ئیسلامە ئەوەیە ئەم پیاوە ماوەیەکی زۆر لەناو حەراما بووە وایە جگەرەی فرۆشتووە مەشروبی فرۆشتووە نێرگەلەی فرۆشتووە ڤایبی فرۆشتووە هەمووی حەرامە مطلقا باشە کەیس من حەرام خۆ حەرامەرەوە نییە بڵێیت یاساییە نا سزای لەسەرە لە پێ لە دنیا پێش قیامەت لە دنیا پێش قیامەت سزای لەسەرە. ئەم کەسە ئەگەر تۆبەی کرد مەرجی تەوبەکە ئەوەیە ئەبێ ئەم سەرۆت و سامانە بەو حەرامە پایەی کردووە بەو حەرامە پایەی کردووە یەک پارچە تەفت و نایکات و نەیهێڵێتەوە ئەوانە بۆ. لەبەر ئەوەی مەسەلەن کابرا مارکێتێکی داناوە ئەتوانێت جگەرە نەفرۆشێ؟ ناتوانێت بڵێ وەڵاهی ناتوانم مەجبورم. مەسەلەن بۆ ئیشی تەکسی لەم وڵاتەدا حەرامێکی تێکە کە مەشروب هەڵەگرێ. مامۆسایان و زانایانی ئەم وڵاتە باشە فتوایان داوە دەڵێ لەبەرەوەی ئەسڵی ئیشەکە حەڵاڵە مەسئەلەی ئەوە کە تی ئەکەوێ بەدەست خۆت نییە دەسەڵاتت نییە کابرا جاری وایە شۆپینێکەکە و مەشروبێکی تێکەوێ ئەوە کێشەی نییە. واتە فتوایەکیان داوە بۆ ئەوانە بەس کابرای کە دێ مارکێتێ دانێ خۆ بە زۆر ناتۆ حکومە بڵێ بێ لا جگەرە بفرۆشی. مامۆستا قسەیەک قسە هێنا خۆی تێکای فرۆشێ. با باسی تەکسی و کرد شەوی بڵێن جومعە و شەمۆ یەکشەمانە ئەمە لە بەریتانیا بیزیە ها چۆن بڵێن ئەچن ئەو ئینگلیزەکان ئەوروپیەکان بڵێن بە جلێکی نیمچە ڕووتۆ یا سەرخۆشن ئەوانەی کەیشی تەکسیەکەن ئەیان بەن و یانێنۆ ئەوە تا چەند حەرامە؟ سەیری کە کاک ڕزگار ئەڵبەت وەکو پێم وتی من مفتی نیم بەڵام کۆمەڵە مامۆسای بەڕێزمان هەیە لەم وڵاتەدا کە ئەهلی فەتوا ئەو فتوایان قسەم کردووە جەنابی مامۆستا مەلا ئەمین لە لەندەن جەنابی دکتۆر عەبدوڵڵا جودەیە کە یەکێکە لە عولەمایانی ئەوروپا لە شاری لیدز کە ئیمام و خەتیبە ئەو کاتەی جەنابی مامۆستا کە کار پێشەوەی کە بگیرێ بە هەمان شێوە ئەمانە هەموویان فتوایان لەسەر ئەوە داوە مەسائیلی ئیشی تەکسی حەڵاڵە بەڵام ئاتەڵ حەڵاڵە کێشەی نییە بەڵام بە شەرتێک تایبەت نەبێ بە بۆ بە نادیەکەوە کە گورای خۆیان لێرە پێ pub تەنها ئیش بۆ ئەوە بکەیت و نەفەر بێنیت و مەشروب بێنیت و ئەو جۆرە شتانە وەکو پێم وتی ئەسڵی ئیشەکە حەڵاڵە بەڵام جاری ئەوەی تێکەوێ تێگەی ئەوەی تێ ئەکەوێ پاشان تۆ موکەلەف نی ئەو کابرا بۆ کوێ چێ لەسەر تۆ نییە بۆ کوێ چێ بڵێ بدانیش بڵێ بۆ کوێ چی کێچی لەبەر چیەکی ئەوەیشی تۆ نییە کابرا تۆ مکەلەفی نی لەسەر ئەوان ئەسڵ کابرا مسلمان نییە ئەڕا بۆ کوێ ڕاچی ئەڕا چ کاتێک ئەڕا چی ئەکا چی ناکا تەکلیفی لەسەر تۆ نییە لەسەر چنا سەرخۆشە بوو تەکسیەکەی بردەوە بۆ نمونە یا تەماشا کرد لە ماڵەوە تەکسێکێکی ئەڕۆ بۆ سەرچنار یا بۆ نادی موهەندیسین یا بۆ نادیەکانی تر بە تەبیعەتی حاڵ کابرا موکەلەف نی تۆ بۆ کوێ ئەچێ کابرا بۆ کوێ کێشەی خۆیەتی بۆ کوێ چێ بۆ کوێ ناچێ باشە ئەمجا دوای ئەوە ئێمە زیاتر قەزەکەمان چییە قەز ئەمجا دوای ئەوە عادەتەن هەموو کەسابەتێ براگیان ئەبێ سەیری قازانجەکەی و سوودەکەی بکەی ئەوانە مەسائیلی تەکسی کۆمەڵێ سوودی هەیە لەوەی کابرا مەجالی عیباداتی هەیە دەرس و دەورە و شتەکانی بەدەمیەوە بچێ بەڵام تەماشا ئەمە ئەمە کە کەسابەتێکە کە زۆربەی موسڵمانەکان کە سەریان تێکردووە هۆکارەکەی ئەوەیە کە ئینا خۆ ئیشی تەکسی هین نییە تیجارەت نییە ئەسڵەن ئیشێکە هەر زۆر بێ قیمەتە بۆچی کەسی پێ دەوڵەمەند نابێ کەسی پێ دەوڵەمەند نابێ هەرۆنە پایەکە ڕۆژانەکەی خۆی بەڵام ئێستا کابرا کە مارکێتێ دانێ ئەگەر جگەرە و مەشروبەکەی تیا دانەنێ خۆ ئەگە قەناعەتی هەبێ نا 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 وانە من مارکێتم هەبووە من جگەرەم تیا نەفرۆشت مەشروبیش منیش تیا نەبووە. من مامۆستا زۆر لە کوردەکانو بیستومە عەفو قسەکەیش بێ مەشروب و جگەرەی تیا نەفرۆشین بە تایبەتی جگەرە ئەبێ دایخەین چاوەڕێ بسکیت ناکەم بفرۆش یا expire بێ جگەرەکە ڕۆژانە بای 560 پاوەن نفرۆشم باش. نیوەی نیوەی خێرە vape ەکەیش جگەرەی کارەبایەکە باش. ئەڵێ نیوە نیوەی خێرە باشە. بەوا ئەزانم زۆر خەڵک لە کوردستان و لێرەیش بۆ بە خاوەنی سەرمایەدارێکی زۆر بە بۆنەی ئەم جگەرەوە ئێستا هاتووە وەکو جەنابت پێشتر قسەمان لەسەر کرد تۆبەیەکی کردووە و یەتە مزگەوت نوێژ ئەکا بەس ئەوەی نەی. مەرجی تۆبەکەی هەرچی ئەو پارەی پەیای کردووە لە پارەی جگەرە و مەشروب و vape و نێرگەلە و ئەو جۆرە شتانەدا دەبێ هەر هەمووی بیخاتە شوێنێکەوە واتە بیخاتە ماڵە فەقیر بیخاتە مزگەوتێکەوە وازی لێ بێنێ کەواتە ئەو تۆبەیە درۆیە. ئەو تۆبەیە درۆیە ئەسڵ و ئەساسی نییە یعنی من بۆچی من بۆچی لەم وڵاتە دانم بۆ جگەرە ئیشم نەکرد خۆ عەقڵم پێ نێشکا خۆ بمزانی جهاد شە بەردەستمان بۆ لەبەر من ئەمزانی کە ئەمە حەرامە و حەرامی تر بدوێ ئەمجا کاکە ڕزگار هێشتەیە کابرایە کە دێت ڕێ وڵا کاکە گیان ئەگەر من مارکێتەکە دابنێم ئەمەی تیانە فرۆشم ئیسفادە نەکەم ئەمە ئەم قەناعەتەیە نیەتی. ئەگەر ئێمە وەکو خۆمان قەناعەتمان بڵێ کە خوا ڕەزاقە وە خوا ڕزق ئەدا وە ڕزقی تۆش دیاری کراوە ئەبێ تۆ بڵێی خوایە گیان من ئەمە ناکەم لەبەر خاتری تۆ ئەڕۆم کاکە مەعمەلێکا ئیشەکەم لە کۆمپانیایەکا ئیشەکەم لە غەسلێکا ئیشەکەم لە دوکانێکی فیتەریا ئیشەکەم مەسەلەن بۆ نمونە تێگەی کە مادەم ئەمن ئەمانە ئەمانە ئەکەم و لەبەر خاتری خوای پەروەردگار ئەو ڕزقە خوای پەروەردگار لە مارکێتێک کۆ نایهێنێ بۆ تۆ لە شتێکی تر بۆ تۆ ئەوانە تۆ ئاگاداری چەندەها کێشەی عایلە هەیە بەهۆی پارەی حەرامەوە؟ تۆ ئاگاداری لەوەی کە خەڵکی خەریکی جگەرەیەکە تماشا ئەکەی مشکلی عایلەی هەیە خەڵکێک هەیە کە ترس و لەرزێکی هەیە خەڵکێک هەیە کە دایمە لە دڵە ڕاوکێ ئاژی پیاگە بۆی وت ئەیوت لەگەڵ ئەچوومە ژوورە بۆ مارکێتەکە ئەوایان نەکرد من چییە ئەی وەڵا نۆک و پۆلیس بێ وتم دەی خوا هەزار پارەی وا ببڕێ. جگەرە موتڵەقەن حەرامە. مەشروبەکەش حەرامە. جاری وا هەیە فرۆشتنی مەشروب باشە. خوای گەورە لە بارەی مەشروبەوە دەفەرموێ، وإثمهما اکبر من نفعهما، واتە مەشروب زەرەرەکەی زۆرتر سوودی هەیە، سوودەکەی ئەوەیە مەسەلەن تەماشا ئەکەی لە بواری دەرمانە بەکار دەهێندرێ، لە بواری پاککەرەوەیا بەکار دەهێندرێ، لە بواری دروستکردنی عەترا بەکار دەهێندرێ ها هەر کحولە ها خەڵکێک زەراعەتێکی کردووە ترێیەکی چاندووە ترێکە ئەفرۆشێ ئەیا بە مەعمەلێ مەعمەلەکە پاکی ئەکاتەوە ئەنۆ ئەیکا بە مەشروب زان چەند کرێکار ئیسفادەیان لێ کردووە تا خڕ خڕ کێ دێتەوە یەتۆ سەر حەڵاڵەکەی لە چیایە پاکژەکەی لە چیایە تۆ تەسەورەکەی زۆربەی زۆری ئەوانەی کە لە مەعمەلی جگەرەکەی سلێمانیە ئیشیان کردووە توشی نەخۆشی سەڕەتان بوون بە ئەنجامی چی بە ئەنجامی ئەو دووکەڵەی کە تیا کردووە تۆ دەزانی باو باپیرانمان وەختی خۆی کە توتنیانە کرد لە کۆکردنەوەی توتن لەبەرئەوەی تەبوو تۆزە نەچێتە لاشەیان و توشی نەخۆشیانە کردن وایە بەس ئایا ترێیەک ئەوەیەوێ نایەوێ. مامۆستای بەڕێز لە کۆتاییە سپاست دەکەین و ئاخر پرسیارم ئەوەیە لە ئێستایا بە ڕێژەیەکی زۆر لە هەموو شارەکانی وڵاتی بەریتانیا خەڵکانی زۆر ئەو کوردانم بە ڕێزەکان دوکانی نێرگەلیان کردوتۆ بەڵێ. نەسینی چییە بۆ ئەوان قسە و چیە وەکو نەسیحەتێک وەکو چایخانەیە وەکو چایخانەیەک و نێرگەلەیە ئیتر نێرگەلەی خەڵک تیایە کێشێ و ئیتر وەڵا ئەزانی چۆنە ئێمە لە کوردەواری خۆماندا کۆن کابرا چایخانەیەکی هەبوو جاری وا بۆچی بۆ چایخانەکە چایەک دەخوارد لەو لاوە مەسەلەن کۆمەڵە خەڵک دانیشت دۆمینەیەکی کرد یا شتێکی کرد بە تەبیعەتی حاڵ عورفێکی کۆنە هەبوو هەبووە بەڵام ئێستا جاری وایە کە سە چایخانەیەکۆ لێرە بە حساب چایخانەی و coffee shop و کۆمەڵە شتەکانە شڵا دۆمینەکە بوایە بەڵام تەماشاکەی نێرگەلێکی داناوە تۆ شتە ئەوێ تۆ نێرگەلە ناکێشی بەڵام ئەوەی تەنیشتە ئەونە نێرگەلەی کێشێ دووکەڵێ کاکەم تا وەک وایە خۆت بیکێشی ئەونە تەئسیراتی خراپی لەسەر تۆ هەیە خۆ عیلمیان دەڵێ ئەو کەسەی کە جگەرە ناکێشێ بەڵام ئەو کەسەی لە تەنیشا کە جگەرە ئەکێشێ دووکەڵەکە دەر ئەکاتەوە ئەم زیاتر تەئسیراتی لەسەر ئەبێ بۆ؟ لەبەرئەوەی بەردەوام هەناسە هەڵەکێشێت و دوکەڵەکە ئەچێتەوە ناو قورگی نێرگەلەکەش بە هەمان شێوە. بەرەوە برای بەڕێزەکەم وەکو پێم وتی چۆن جگەرە حەرامە لەبەرئەوەی زەرەری هەیە خوای گەورەش پێمان دەفەرمێ احل لکم الطیبات وحرمت علیکم الخبائث ئەمە ئایەتێکە ئیتر کەس ناتوانێت ئینکاری لێ بکا واتە شتە پاکەکانم بۆ حەڵاڵ کردوون و شتە پیسەکانم لێ حەرام کردوون کەس هەیە ئینکاری ئەوە بکا کە جگەرە پیسە؟ کەسێ ئینکاری بکا کە نێرگەلە و vape پیسە ناتوانێ وایە کابوو مادەم پیس بێ لە ڕیزی چیایە حەرامەکانایە حەرامێکی ئاسایی نا بڵێ وڵا حەرام حەرامە پارەکەی حەرامە ئەوە ئیشەکە لەوێ ئەوە ئیشەکە ئەوە ئیشەکە پارەکەی حەرامە ئەوەی کە ئەی هاتوچۆی پێکا پارەکەی حەرامە ئەوەی کە ئەوەی کە خۆی پێ دەوڵەمەند ئەکا پارەکەی حەرامە ئەوەی کە پێ پێ ئەچێ بۆ حەج پارەکەی پێ حەرامە حەجەکەی قبوڵ نییە پارە بۆ کەسوکارێ نێرێتەوە بۆ دایک و باوکی سەیرکە پارە بۆ کەسوکار دەنێرێتەوە لەوە لە ئەسڵدا پارەکە بۆ ئەوان حەڵاڵ بێ بۆ لەبەرەوەی نازانە مەزدەرەکەی چییە باشە نازانم مەزدەرەکەی چییە بەس بۆ ئەم بۆ ئەم حەرامە. مامۆستا بەدیلی ئەوە چیە ئەم کەسانەی کە دوکانی نێرگەلە دانێن بچن ئیشێکی تر بکەن ئیشێکی حەڵاڵ. بەدیلەکە چیە کاکە ڕزگار من پرسیار لە تۆ ئەکەم تۆ ئەگە خۆ بە موسڵمان بزانی و ئەگە ئەگە بڕۆ خوات خۆش بوێ و چاوەڕوانی لیقائی خوا بی و بتەوێ بچیتە بەهەشت و بیزانی خوا ڕزقت ئەدا و ڕزقی بۆ دیاری کردبی پێویستی بەم قەلپەلەقاژەیە هەیە وەنیە باشە من بۆ نمونە بۆ من نایکەم. ئەزانی حەرامە لە ساسەوە. ڕەحمەتی خوا لێ بێ. باشە بۆ کەسێکی تر کە الحمد لە هەلی دین و دینداری و مزگەوتە بۆ نایکا؟ حەرامە. بالضبط. ئەی بۆ ئەو ئەیکا؟ ئەو حەرامە. ئەوش خۆی بە موسڵمان ئەزانێ. ئەو خۆی بە موسڵمان دەزانێ بەڵام تێر نابێ و قەناعەتی نییە و قەناعەتی بە ڕەزاقەتی خوا نییە. بەڵێ. چون کەسێک قەناعەتی بەوە هەبێ کە خوا ڕازقە و ڕزقی تۆی دیاری کردووە پەلاماری حەرام نادا. باشە کەوابوو خەڵکێک هەیە دەوڵەمەندە بەڵام بە حەڵاڵی خەڵکێکیش هەیە تەماشا ئەکەی چەندە هەوڵ ئەدا دەوڵەمەند نابێ خۆ بۆ مەعلوماتێ ئەمانەی کە بە پارەی جگەرە و ئەم جۆرە شتانە بە حساب خۆیان دەوڵەمەنەکەن بڕۆ بزانە کە دایمە لە کەئابەیا ژین دایمە لە ناڕەحەتیا ژین کێشەی مناڵیان هەیە کێشەی خێزانیان هەیە کێشەی عایلەیان هەیە، کێشەی چواردەوریان هەیە، کێشەی ئەوەیان هەیە سبەینێ پۆلیس یا بە سەریانە بیان گرت و تۆمەیان بۆ دروست کا. تۆ تەسەور ئەکەی زەلام هەبووە گیراوە لەسەر جگەرە حوکم دراوە لە سجنا بووە. دوای خەڵک لەولا هاتووە تەکلیفی لە ژنەکەی کردووە. دەی ئەوە مردن نییە؟ دەی ئەوە سەرشۆڕی نییە؟ دەی ئەوە سەرشۆڕی نییە؟ تۆ کابرا لە پێناوی پارەیە شەرەفی خۆ خستۆتە بەر دەستی خەڵکی. وایە لە ترسیشا نایەرێ بخەوێ لە ماڵەوە پاکەتی لە ماڵەوە بەجێ هێشتووە لەملا بچوارتە تەلەفون مەغژوڵە ئێ باشە پۆلیسە بینێ تف لە قوڕگیا وشکە بێ. یەکێ لە یەکێک لە لە سەرە سەرە یەکێ لە نەخۆشی سەبەبی نەخۆشیەکانی توشبوونی سەڕەتان ئینی ئەوە هۆکارە قەلەقیە. قەلەقیە. ئێ باشە بۆچی خۆم بخەمە ناو قەلەقیەوە؟ خوای گەورە پێمان نافەرمێ ولا تلقوا بأیدیکم الی التهلکە؟ خوا ئەفەرمێ دەفەرمێ دەستی خۆتان خۆتان مەخەنە ناو قەلەقی و ناخۆشی و ناڕەحەتیەوە. بۆ؟ بەرەوەی خوای گەورە ئێمەی بۆیە دروست کرد بۆ عیبادەت. کەسابەتی جگەرە عیبادەتە؟ نەخێر. کەسابەتی نێرگەلە و مەشروب و ڤایب و کەم جۆرە شتانە عیبادەتە؟ نەخێر. ئەنجا یەکێ لە شتەکان ئێستا ئێمە لە وڵاتێکی وەکو ئێرەدا دەیان ئیشی تر هەیە من بیکەم ئەمە عوزر نییە بڵێ وەڵا ئیش نییە درۆیە من مارکێت ناکەم ئیشی بۆ نمونە ڤانەکەم ئیشی ڤان ناکەم مەعمەلەکەم ئیشی مەعمەل ناکەم کۆمپانیاکەم ئیشی کۆمپانیا ناکەم گەراجێ دانێم غەسلێک دانێم سکرابێک دانم ئیشێ دانێم تێگەی لە هەموو شێکە حەڵاڵ و حەرام هەیە بەڵام مەسئەلەی جگەرە و ئەو جۆرە شتانەی کە بناومان هێنا یەکلایی بۆتەوە لە لای خوای پەروەردگار کە حەرامە. دەست خۆش هەر بژیت. باشە برا گیان. سپاست دەکەم. جزاک اللە خیر مامۆستای بەڕێز. زۆر سپاس بۆ ئێوە کە بینەرمان بوون. هەر شاد و سەرکەوتوو بن. خواحافیز. کەناڵی BK4 کەناڵێک بۆ سەرجەم کوردستانیان.